بە کوشتنی بە کۆمەڵی ژنان بهێنین. دۆخی ژنان تا ئەچێ ڕوو لە خراپی دەکا. بە هۆی ئەو کۆمەڵکوژیە یەک لە دوای یەکەی لە ژێر بیانووی نامووس دۆخێکی مەترسیدارە و بارێکی دەروونی زۆر خراپی دروست کردووە لە ناو ژنان و کچانی لاو و ئەو دۆخە دەبێتە هۆی بێ باوەڕی، دڵەڕاوکێ لە نێوان خێزان و ئەو کەسانەش خێزان و ئەو کەسانەش دروست کردووە کە ئەیانەوێ پرۆسەی هاوسەرگیری پێک بێنن. چونکە گومان لە ژنان دەکرێ و بە چاوێکی خراپ تەماشا دەکرێن. مەرج نییە ئەو ژنانەی کە دەکوژرێن یا ناچار بە خۆکوژی دەکرێن و تاوانبار دەکرێن بە کەسانی خراپ بن یان کارێکی نەشیاویان کردبێ. ئەگەر هەڵە و لێکتێنەگەیشتن هەبێ لە نێوان ژن و پیاو ناتوانن کێشەکانیان چارەسەر بکەن. چونکە هوشیار نین و بە بیرێکی تەسک لێک دەڕوانن. بەهۆی نەبوونی هوشیاری خێزانی و هوشیار نەبوون لە ڕووی پێکهاتنی خێزان و ئامادەنەبوون بۆ ئەو بەرپرسیارێتیە ئیتر دەبێتە هۆی کەڵەکەبوونی کێشەکان و توانا و هێزی لێکتێگەشتن نییە، تەنها ژن تاوانبار دەکرێ و دەکوژرێت، چونکە پەروەردە نییە و هیچ دام و دەزگایەک نییە بۆ ئەوەی ڕێنمایی خێزان بکرێت و لەناو خێزانیش هیچ لەو جۆرە پەروەردانە نییە. پێش پرۆسەکە لەو ڕۆژەوەی مناڵ چاو بە دنیا هەڵدێنێت تا ئەو ڕۆژەی دەچێتە ناو ژیانێکی نوێ بە هەمان ئەو ئەقلیەتەی کە هەیە فێر دەکرێ کە ئەویش لاواز بینی مێینەیە و بێ باوەڕی بەرامبەری. کاتێ بەو جۆرە هزرە مناڵ پەروەردە و پەروەردە بوو دەبینین هیچ گۆڕانکاریە لە عەقڵیدا ڕوونادا بە هەمان شێوەی کە فێر کراوە ژن ناموسە لاوازە کەمە ئیتر بە چاوێکی باش تەماشای ژن ناکرێ. دەبێتە هۆی ئەوەی ڕقلێبوونەوە ئەو ئەگەری کوشتن و بە شوودانی مناڵ پێش تەمەنێک کە لە ژیان و بەرپرسیارێتی و ژیانی خێزانداری تێناگا دەدرێ بە شوو نازانێ و ناتوانێ ڕووبەڕووی کێشەکان بێتەوە چارەسەریان بۆ دابنێ چونکە بەبێ ئیرادە و لاواز فێربووە ئەیەوێت لە ژیانی بنەماڵە زوو بڕوا و شوو بکا تا ژیانێکی تازە و باشتری هەبێ. و هەست بە بوونی بکرێ کە ئەبینین لەو ژیانەشدا هەمان شتە بەداخەوە ژیانی نوێ و پرۆسەی هاوسەرگیری پێویستی بە خۆ ئامادەکردنە لە ڕووی دەروونی و ئەزموون و زۆر لایەنی تر. لەبەر ئەوەی ژن وەکو ناموس و موڵک دادەنرێ وەک کاڵایە مامەڵەی لەگەڵ دەکرێت ئەبێ لەو چوارچێوەی بۆی دانراوە بجوڵێتەوە و بە مافی خۆیانی دەزانن بیکوژن و دەڵێن موڵک و ناموسی منە. لایەنێکی تر کە خێزان هەڵدەوەشێنێ کاریگەری دراما و بەرنامە بێ سانسۆرەکانن کە خێزان دادەڕوخێنێت کە ئەوەش بەرنامەڕێژی بۆ کراوە. لایەکی تر میدیا ڕۆڵێکی خراپ دەگێڕێ لە گواستنەوەی هەواڵەکانی کوشتنی ژنان کە هەردوو خێزان دەدوێنن هەرکەس ئەوی تر تاوانبار دەکات و بە تایبەتی ژنە کوژراوەکان کە تۆمەتبار دەکرێن. هەرکەس بۆ بەرژەوەندی خۆی و ئەستۆپاکی خۆی بێڕەحمانە چی بوێت دەیخاتە سەر کوژراوەکە کەس نازانێ ڕووداوەکە چۆنە و بەڵگەکان چەواشە دەکرێن یان بەڵگەی ڕاست نییە بۆ پشتڕاستکردنەوەی تاوانەکە. ئیتر ژن کوشتن وەکو کارێکی ڕۆژانەی لێهاتووە، خەریکە ئاسایی دەبێ، ڕەوایی پێدەدرێ لە ژێر ناوی کێشەی کۆمەڵایەتی و خێزانی و عەشیرەتگەری و سزانەدانی بکوژی ژنان. ئیتر وای لێهاتووە خێزان بە ژن و پیاوەوە یەکتر قڕ دەکەن. لەبەر ئەوە وەکو کەمپینی یەکڕیزی ژنان ئەو داوا و پێشنیارانە دەخەینە ڕوو بۆ لایەنی پەیوەندیدار و بۆ کۆمەڵگاکەمان و ڕاگەیاندنەکان. یەکەم، سنوورێ بۆ ئەو تیڤی و میدیا و سایت و پەیجانە دابنرێ کە دەچنە شوێنی تاوانەکە و خێزانەکان دەدوێن و هەر کەس بۆ خۆی باسی کوشتنەکە دەکات دەکەن و ژن وەکو تاوانبارێک نیشان دەدرێت و لێدوانیان پێش لێکۆڵینەوە قەدەغە بکرێ. دووهەم، پێویستە لە قۆناغی بنەڕەتیەوە مناڵ پەروەردە بکرێ لەسەر بنەمای هاوسەنگی ڕەگەزی کە مێیینەبوون شەرم نییە لەگەڵ ڕەگەزی بەرامبەر تەواوکەری یەکترن. ئەبێ ڕیز لە ژن بگیرێت وەکو وانەیەکی پێویست تا کۆتایی خوێندن وەکو بابەتێکی پەروەردەیی جێگیر بکرێ لە پرۆسەی خوێندندا. سێهەم، هەموو دراما و بەرنامەیەک کە بۆ خێزان دەبێتە هۆکاری تێکدان ڕاوەستێنرێت. چوارەم، میدیا و تیڤی تایبەت بە پەروەردەی خێزان و مناڵ دابنرێت یان ئەو تیڤیانەی کە هەیە بە بەرنامەی پەروەردەیی خێزانی کۆمەڵایەتی دابنێن لەبری ئەو هەموو بەرنامە بێسوودەی کە هەیە و بودجەیەکی زۆریشیان بۆ تەرخان کراوە. پێنجەم، بە شوودان و ژن هێنان بۆ مناڵی خوار تەمەنێکی مناڵ قەدەغە بکرێ، ئەو مەلایەش سزای توون بدرێ کە مارەیان دەکات و دایک و باوکەکەش سزا بدرێ. شەشەم، دەزگایەکی تایبەت بۆ ئامادە و پەروەردەکردنی گەنج پێش پرۆسەی هاوسەرگیری دابنرێت و ڕێنمایی پەروەردەیی بدرێ. حەوتەم، بکوژی ژنان سزا بدرێن و لێخۆشبوون نەیگرێتەوە. هەشتەم، سوڵحی عەشایەری قەدەغە بکرێ و بکەرانی سزا بدرێن. نۆهەم، یاسا سەروەر بێ و دادگاکان سەربەخۆ بن. بۆ بەڕێزان دەستەی دادوەری لەگەڵ ڕێزی کەمپینی یەکڕیزی ژنان دژی توندوتیژی و داگیرکاری، ئەم یاداشتنامەیە ئەنێرین بۆ هەموو وەزارەتە پەیوەندیدارەکان و پەرلەمانیش. زۆر سوپاس بۆ جەنابتان. دەست خۆش. تۆڕی میدیای شاپرێس.